بەناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی بەڕێز، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەروەردەی تایبەت لەگەڵتانم لە سەنتەری دارۆم. سەردانی مامۆستایەکی زێدە ئەزیزم کردووە کە سەرەتای بەرنامەی پەروەردەی تایبەتیش دانیشتنێکم لەگەڵی کرد، باسمان لە گرفتەکانی قسەکردن کرد لای منداڵان. ئەمجارە باس لە گرفتێک دەکەین کە ڕەبتێکی تەواوی هەیە بە بابەتی پێشووترەویش، گرفتی جوون و قوتدان لای منداڵان. ئایا ئەم گرفتە دەکرێ پێشهاتی تری هەبێ یاخود کۆمەڵێ یاخود هۆکارگەلێک هەبن کەوەی کام وا لە منداڵە بکات کە ئەم منداڵە هۆشیاری دەم و زمانی نەبێت تاوەکو بتوانێت ئەو خواردن و شتانەی کە دەیخوات بیجوێت، ئینجاکانە بتوانێت قوتی بدات و تەواوی کەرەستەکان یاخود تەواوی ئامرازەکانی دەم و زمانی لەگەڵ بەکاربهێنێت. مامۆستا مەهدی ڕۆستەمی کە بەڕێزیان پسپۆڕی چارەسەرکاری زمانەوانین. دنیایەک خۆشحاڵ مامۆستا، یاخوا سەلامەتی. طبعا من جگە لە بەرنامەکە کاتی کە قسەمان زۆر بەیەکەوە کردووە کە بەڕێزتان وەکو جۆرێک لە جۆرەکان هاوکاریتان کردوین لە پێدانی زانیاری، یاخوا هەر هەبن مامۆستا گیان. زۆر مەمنون، دەستی ئێوەیش خۆش بێ بۆ پرۆگرامە جوانەکەتان. یاخوا سەلامەت بن. هیوادارم کە ئەم پرۆگرامیش وەکو ئەوەی کە پێشتر کردوومانە بەسوود بێ بۆ بنەماڵەکان و ئیسفادەیەکی لێ بکەن. من ئێستا گوێم لە هیچ ینی قسەیەک نەکردو بەس دڵنیام سوودی بێت، چونکە بەڕاستی مامۆستا من پێشترش کە قسەم لەگەڵ کردیم بەرنامەی پێشووتر بۆتە ڕێبەرێکی زۆر باش، بە تایبەتی بۆ ئەو منداڵانەی کە گرفتی قسەکردنیان هەیە، کۆمەڵێ هۆکار یاخو کۆمەڵێک لایەنی پەیوەندیدار یاخو کۆمەڵێک توانا هەن دەبێت منداڵێک هەی بێ ئینجاکانی ئیش لەسەر کەم و کورتیەکانی قسەکردن بکەنەوە. خێزانێکی زۆر الحمدلله feedback ێکی باشمان بۆ هاتووە کە سوودیان لە بەرنامەی پێشتر وەرگرتووە. دەستان خۆش. ئەویش پرۆگرامەکەتان بەڕاستی پێشەنگە لە ئاستی خۆیە و زۆر جار ئەبینە بنەماڵەکان ئیسفادەی لێ وەردەگرن و ناوی دەبن و لە social media و شتە باسی دەکەن و share ی دەکەن لەگەڵ یەکترەوە و لە ڤیدیۆکانتانە ئیسفادە دەکەن. دەستی ئێوەش خۆش بێ بۆ پرۆگرامە جوانەکەتان. یاخوا سەلامەت مامۆستاگیان. خوا سەلامەت بکات. مامۆستا ئەم بابەتەی ئەم جارەش هەڵمان بژارد و بابەتێکی هەستیارە، تەبعەن زۆر کەم کەس هەیە بتوانێ زانیاری هەبێت لەسەر ئەم بابەتە، بە تایبەتی کە پسپۆڕی تایبەتیمان نییە لە هەرێمی کوردستان کە ئەم جۆرە پسپۆڕیە بێ. ئەگەر بۆ نمونە باسی گرفتەکە بکەین، چۆن بابەتەکە ڕەبت بکەینەوە بۆی کە ئەم منداڵانە گرفتی جوون و قودان و مژین و ئەم process انیان هەیە، کام جۆرە منداڵانن، کام جۆرە گرفتانن هۆکارن بۆی کە ئەم گرفتە ڕووبدات؟ زۆر باشە. خۆی دەبێت یەکەم باسی ئەوە بکەین بۆچی کەسێک کە پسپۆڕی قسەکردنە پەیوەندی بە جوین و قودان و کێشەی خواردن هەیە. لە ڕاستیەکەیدا ئەو ئەندامەی کە ئێمە قسەی پێدەکەین نفسی ئەندام بەکاردێنین بۆ جوین و قودان. بۆیە کەسێک کە speech therapist ە لە زانکۆ ئەو بوارەی خوێندووە، وەکو ئاناتۆمی وەکو فیزیۆلۆژی ئیشکردنی ئەو ئەندامانە، وا دیارە ئێمە هەرو هەمان ئەندام کە لە قسەکردنە دەبێت فێربین چۆن ئیش دەکا، دەبێت لە قودان و جوینیشە فێربین چۆن ئیش دەکات، چونکە دوو ئیشی جیاوازە بەڵام بە نفسی ئەندام دەکرێت، بە یەک ئەندام دەکرێت. بۆیە پسپۆڕایەتی speech therapy یا چارەسەری قسەکردن پەیوەندی هەیە بە کێشەی قودان و جوینی منداڵانەوە. هۆکارەکەی ئەوەیە. اینجا بۆچی منداڵێک تووشی ئەو کێشە دەبێت، یعنی هۆکاری چییە کە منداڵێک کێشەی قودانی بۆ دروست دەبێت؟ خۆی لە ڕاستیدا هۆکارەکان زۆرن بۆ ئەوەی کە منداڵە تووشی ئەو کێشە بێت. بەس نە تەنها منداڵ، کەسی گەورە ساڵیش دەتوانێت ئەو مشکلەی بۆ دروست ببێت، وەکو کەسێکە جەڵتە لێی بدات. ئێمە دەزانین زۆر کەس کە جەڵتە لێ دەدا لە پاشی جەڵتە لێدانە تووشی گرفتی خواردنە بێت، تووشی گرفتی قوتدانە بێت، پێویستی بە دکتۆر و هەندێک جار NG tube و ڕێگای جیاواز دەبێت بۆ ئەوەی کە بتوانێت خواردن بە جەستەی بگەیەنێت. اینجا بۆچی کەسێک کە جەڵتە لێ دەدا، دیسانیش بۆچی کەسێک کە جەڵتە لێ دەدا کێشەی خواردن و قوتدانی بۆ دروست دەبێت؟ چونکە لە ڕاستیدا ئێمە ئەو ئەندامانەی کە پەیوەندیان هەیە بە جوین و قوتدانەوە، ئێمە دەزانین جەڵتە پەیوەندی بە مێشکەوە هەیە، پێوەستی بۆ ئەندامانەوە نییە، بەڵام کە زربە و سەدمە بە مێشک دەگات کەسەکە کێشەی قوتدان و جوینی بۆ دروست دەبێت. کەوا دیارە لە مێشکە هەندێک بەش هەیە تایبەت بەوەیە کە ئێمە بتوانین کۆنتترۆڵی ئەندامەکانی قسەکردن و خواردن و جوین و قوتدانمان بەدەست بگرێت و ئیشەکە بە مەزبوطی بکات. کەوایە بەشێکی زۆر گرنگ مێشکە و ئەو نەخۆشیانەیە کە پەیوەندیان بە مێشکەوە هەیە، وەکو منداڵێکە لە منداڵی گەشکە لێیداوە یا منداڵێکی شەلەل دەماغ، بە کورداری خۆمان دەڵێن ئیفلیجی مێشک. ئەو کەسە چونکە مێشکی ئەو بەشەی کە پەیوەندی بە جوڵەی دەم و زمان و تاو جەستەی هەیە، بە تایبەت ئێمە باسی دەم و زمان و قوڕگ دەکەین، کێشەی بۆ دروست بووە ناتوانێت ئەو ئیشێ خۆی بە مەزبوتی جێبەجێ بکە بۆیە لە قوتدان و قسەکردن و جوین و هەمووی ئەوانە منداڵەکە مشکلەی هەیە. یا ئێمە کە باسی قوتدان دەکەین هەر بگەڕێنەوە سەر خودی ئەندامەکە. منداڵەکە لە دایکە بێت وەکو بڵێ شەقی مەڵاشووی هەیە کوردەواڵی دەڵێن نەخۆشینی کەروێشکە. کە ئەندامەکە کە پێویستە بۆ قوتدان فەتحێکی هەیە کراوەیەکی هەیە لە سەقفی دەمەوە کاتێک کە پێویستە فشارێک دروست بێ زەختە دروست بێ ئەو خواردنە فڕە بداتە خوارەوە لە دەمی ئەو کارە ناکات و مشکلە بۆچی دروست دەبێت بۆ قوتدانەکەی. کەوایە ئەگەر ئەندامەکە خۆی مشکلەی بۆ دروست ببێت دیسانیش کێشەی قوتدان و جوینمان دەبێت و بجگە لە ئەویشە هەندێک حاڵەت هەیە منداڵانێک وەکو منداڵانی ئۆتیزم باسی sensory یا هەستیە ئەوەی کە hypersense ن یا هەستی ناو دەمیان زۆرە بۆیە تەماشا دەکەن منداڵە وەکو بڵێم refuse دەکات ینی خواردنەکان ڕەت دەکاتەوە چونکە ئەگەر تەعمێ بۆ ئێمە بۆ نمونە سوێریەک لە یەک هەتا 10 2 بێ 3 بێ بۆ ئەو لەوانەیە 10 بێت لەوانەیە 20 بێ ئەوەندە زۆرە بێزاری دەکە هەستیارەکەی زۆرە وەکو تەواوی هەستەکانی کە مەسەلەن ئەگەر منداڵ کێشەی هەستی هەبێت بە دەنگ کێشەی هەستی هەبێت گوێی خۆی دەگرێت منداڵێکیش ئەگەر هەستی وەکو قوڵایی ناو دەمی یا هەستی چێژی ناو دەمی یا هەستی بۆنی دیسانیش ئەوش کاریگەری هەیە hyper بێ یا لەسەرەوە بێت خواردنەکان ڕەت دەکاتەوە. کەوایە دەبێت بزانی هۆکاری کێشەکە چییە لە حاڵەتی جیاوازیشا ینی بە پێی کێشەی جیاواز شتەکەیش جیاواز ئەبێ بابەتەکە گرفتی خواردن و قوتدان. زۆر باشە کاتە باسی تەمەنەکانمان کرد هەیە لە گەورەیدا بەهۆی جەڵدەیەکەوە هەشە لە منداڵدا بەڵام کەواتە ئەم ئەندامی تەواوی ئەندامی خواردن و خواردنەوە و قوتدان و ئەمانە هەموو پەیوەندی بە یەکتریەوە هەیە. دەکرێت کەواتە منداڵێک کە گرفتی قسەکردنی هەبێت لاوازی ئەم ئەندامانە بێت یاخود هاوکێشەکەی عکس بکەینەوە ئەوەی کە بۆ نمونە کێشەی قوتدان و خواردن و خواردنەوەی هەبێت کێشەی قسەکردنیشی هەبێت. سەتاسەد وانی هەموو کات وانە بەڵام لە زۆربەی ئەو منداڵانەی کە بۆ نمونە ناتوانێت دەم زمان بە باشی بجوڵێنێت هەردوو مشکلە دەبینیت چونکە ئێمە دەزانین هەم بۆ قسەکردن هەم بۆ قوتدان جوڵەی زمان لێو فەک وەکو شەویلگە پێویستە مادەم کە منداڵەکە ناتوانێت باش بە باشی زمانی بجوڵێنێ لە هەردووکی تووشی کێشە بێ هەم لە خواردن و قوتدانەکەی هەم لە قسەکردنەکەی بەڵام مەرج نییە هەموو کات ئەگەر کەسێک کێشەی قوتدانی هەبێ کێشەی قسەکردنیش هەبێ ئەگەر کێشەی قسەکردنیش هەبێ کێشەی قوتدانی هەبێ بەڵام پەیوەندیەکی زۆر نزیکیان پێکەوە هەیە. زۆر باشە کەواتە بۆ نمونە من کەیسم هەبووە کە تەمەنێکی گەورەی هەیە تەمەنی 14 ساڵە تاوەکو ئێستاش دەبێت ئەو خواردنانەی کە بۆی ئامادە دەکرێت زۆر زۆر بچوک بێ بەهۆی ئەوەی کە گرفتی ئەوەی هەیە ناتوانێت بە هیچ شێوەیەکی زمانی بجوڵێنێت جوڵەی پێ بکات دەبێت خواردنی بۆ نمونە لەم بەشەی بۆ دابنرێ بەس ئەوەی توانای قوتدان هێویش بە زەبری ئاو و شلەمەنییە کەواتە ئەم کە گرفتی قسەکردنیشی هەیە هیچ جۆرە چارەسەریەکی فیزیکی هەیە تاوەکو ئەم کەسە ئامادەی ئەوەی بکەیت کە ئەم زمان نەجوڵانەی کە گرفتی قسەکردن و جوین و قودانشی بۆ دروست کردووە بتوانرێت بەرەو پێشی ببات بۆ تەمەنەشەوە کە هەیەتی. بە گرفتی قودانەوە دەست پێکەم باشە ئینجا دەیبەین بۆ لای قسەکردنیش. زۆر باش. خۆی ئەگەر لەو تەسویرە وازح بێت ئێمە سێ ئاستمان هەیە بۆ قودان. ینی کە دەڵێن قودان سێ فاز یا سێ ئاستی هەیە. دەبێت بزانین لە کام ئاستە کێشەمان هەیە لە بواری قوتدانە. یەکەم ئەوەی کە وەکو ئەو کەسکەی کە دیارە لە تەسویرەکە ئەو بەشە سەوزە ئەو بەشە سەوزە دیارە ئەو بەشە سەوزە ئەو خواردنەی کە چووەتە ناو دەمی کەسەکە و کە خواردنە دەڕواتە ناو دەم پێویستە چی لێ بکەین؟ پێویستە بیجوین لەگەڵ لیکاوی ناو دەما تێکەڵی بکەین ئامادە بێ بۆ ئەوەی کە وەکو بڵێ مادەیەکی نەرم دروست بێ بۆی کە بە ئاسانی بڕاتە خوارەوە. اینجا کە جوینمان کرد نەرم بوو لەگەڵ لیکاوە تێکەڵ بوو زمان کاری چییە؟ خۆی بڵند دەکات لێوەکان قەپات دەبێت زەختێک دروست دەکات زمانیش بڵند دەبێت و خواردنە فڕە دەداتە خوارەوە بۆ ناو pharynx مان یا بڵێن حەلقمان بەشی پشتەوەی زمانمان کەوایە ئەوە فازی یەکەم هەمووی ئەو جوڵەی دەم و زمان و لێ و شەویلگە پەیوەندیکی زۆری هەیە بە گرفتی خواردن قوتدانەکە ئەگەر منداڵ نەتوانێت بە باشی بۆ نمونە منداڵمان هەیە لیکاوی هەیە باشە ئایا بۆچی ئەو منداڵە لیکاوی هەیە؟ دیارە بە باشی ناتوانێت لێوی لەسەر یەک دابنێت، لیکاوەکەی دەڕژێت. ئێمە خۆمان بە بەردەوامی ڕۆژانە لیکاو دروست دەکەین، چی لێ دەکەین؟ قوتی دەدەین، دەیبەینە خوارەوە بێ کە بیریشی لێ بکەینەوە. بەس ئەو منداڵی یەک ناتوانێت بە باشی قوتی بدا و دوویش هەندێک جار لەوانەیە ئاگایشی لێ نەبێت لە بواری هەستیەوە، بۆیە لیکاوی بەر دەبێتەوە بە خۆی نازانێت. ئەو لیکاوی کە دەبێت بە بەردەوامی قوتی بدا وا دیارە لە فازی یەک ئاستی یەک. کێشەی هەیە. اینجا کە دەڕواتە فازی دوو ئێمە دوو بۆڕیمان هەیە ئەگەر ئەلم تەسویرە پیشانی دەم ئەمە باشترە ئەوەتانێ ئێمە دوو بۆڕیمان هەیە یەکێکیان هی هەناسەیە یەکێکیان هی خواردنە. ئەوەی کە هی هەناسەیە تراشیای پێ دەڵێن دەڕواتە ناو سیەکانمان، ئەوەی کە هی خواردنە دەڕواتە ناو مەعیدەمان، باشە ناو گەدەمان بڵێن. ئینجا ئەو خواردنە کەسکە کە فازی یەک ئاستی یەکی تەواو کرد دێتە ئێرە درگایەکی بچووک هەیە بەناو epiglottis دێت چ دەکات؟ ڕێگای هەناسە قەپات دەکات و ئەو حەنجەرەیە یا ئەو شوێنێک کە دەنگەجێکانی لێ خۆی بەرز دەکاتەوە epiglottis یش درگاکە قەپات دەکات ڕێگیری دەکات لەوەی کە خواردن بڕات ناو بۆڕی هەناسە. اینجا کە درگای بۆڕی هەناسەکەمان قەپات کرا خواردنەکە دەڕاتە خوارترەوە دەڕات بۆ ئاستی سێیەم کە ئاستی سێیەم ئەیدی پێی دەڵێن مەری یا ئەو بۆڕیەیە کە خواردن ڕێک دەگوازێتەوە بۆ مەعیدە ئەویش شتێکی ئۆتۆماتیکە ینی مێشک خۆی ئۆتۆماتیک دەکات بەدەستی ئەمە نیە کۆنترۆڵکە یانەکەین چون خواردن ئاستی یەک و دووی تاو کرد ئیتر لە ئاستی سێوە خۆی مێشک کۆنترۆڵی دەکا و دەڕواتە خوارەوە ئێستا ئەو بابەتێکی ئێمە باسی دەکەین زیاتر ئەو ئاستی یەکەمەکەیە لە کەسانێک کە مەسەرەن جەڵتە و شتیان هەیە یا لە منداڵانە کە شەلەل دەماغیان هەیە منداڵانێکە هەندێتر کێشیان هەیە بە هەر هۆکارێکەوە ئاستی یەک و دوو هەندێک جاری سێش کێشەی دەبێت بەس زیاتر ئەو شتێک کە ئێستا بۆ ئێمە گرنگترە چون باسی قسەکردنیش دەکەین ئاستی یەکەمەکەیە باشە ئاستی یەکەم کە دەبێت ئەو خواردنە بە دەم و زمان و لێ و شەویلگە و هەموو ئەوانە بیجوین ئامادەگەین تێکەڵی بکەین لەگەڵ لیکاوەکە و بیبین بۆ ئاستی دوو سێ قودانەکە باشە ئێستا ئەگەر منداڵە نەتوان بەباشی لێوی لەسەر یەک دابنێ وەکو منداڵێک کە باسمان کرد لیکاوی هەیە ئەگەر نەتوان بەباشی لێوی لەسەر یەک دابنێت ناتوانێت ئەو زەختە دروست بکات چون پێویستە تەواو ئەو ئەندامانە قەپات بکرێن هەتاوەکو ئەو خواردنە زەختێکی لێ بکرێت و زمان بتوانێت فڕێ بداتە خوارەوە ئەگەر منداڵ لیکاوی هەبێ ینی لێوی هێشتا بە باشی ناتوان لەسەر یەک قەپات دابنێ منداڵێکیش کە لێوی بە بەردەوامی کراوە بێت تووشی لیکاو دەبێت کەوایە یەکەم هەنگاو لێوە دەبێت ئەو منداڵە بە ماساجکردنە بە ڕاهێنانکردنە بتوانین لێوی full لەسەر یەک دابنێت بە باشی لەسەر یەک دابنێت هەتاوەکو ئەو زەختە دروست بکە دووەم شت وەکو بڵێن شەویلگە و ئەو چەناگە جوڵین و ئەو شتێک کە پێویستە بۆ جوین باشە ئێمە بە دوو شێواز شەویلگەمان دەجوڵێنین بۆ جوین باشە شێوازی یەکەم ئەوەیە کە ئەتۆ شەویکە دێنتە خوارەوە قەپات دەکەی دای دەخەی بۆچی بۆی کە خواردنێک بپچڕێنی بۆ من ئەگەر تۆ بتەوێت خەیارێک بخۆی دەهێنی بە ددانەکانی پێشەوە دەیگری بەو جوڵە دەیبڕی. زۆر باش. ئینجا شێوازی دووەم وەکو ئاسیاوکردنە یعنی شەویلگەمان بەو شێوازە حاڵەتێکی وەکو بازنە دەیسوڕێنین ئەو خواردنەی کە دەڕواتە بن ددانەکانی کاکیلکەمان وایە بەڵێ ئەوەها ئاسیاوی دەکا وردی دەکا کەوا شەویلگە دوو جوڵەی هەیە بۆ سەر و خوارەوە وەکو بازنەیی هەتاوەکو خواردنەکان ورد بکە اینجا سێمەکەی ئێمە هەم ڕوومەتمان لە ناوەوە بڵین هەم زمانمان پێویستە ئەو خواردنە چەپ و ڕاست پێ بکات سەر و خوار پێ بکات تاکو لەگەڵ لیکاوەکە بە باشی تێکەڵ بێت کەوایە جوڵەی زمان بۆ چەپ و ڕاست بۆ سەر و خوارەوە دیسانیش کاریگەری دەبێت و لە کۆتایی زمان دەبێت جوڵەیەکی باش بەخۆی بدات نوکی زمان لە خوارەوە پشتی زمان لەسەرەوە خواردنەکە چی وەکو بڵێ حرەکەتێکی لێ بدە فڕێ بدا بۆ خوارەوە بڕا بۆ ئاستی دووەمەکە کەوایە هەموو ئەو ئەندامانە کاریگەریان لەسەر قودان هەیە اینجا هەمان ئەندامها کە باسمان کرد دیسان دێتەوە لەسەر قسەکردن کاریگەری دەبێت ئێمە دەزان ئێمە بە دوو لێوەکەمان دەڵێن ب بە دوو لێوەکەمان دەڵێن پ چونکە ئەگەر دەڵێن پ هەناسەیەک هەوایە لە پشتی دوو لێوەکە حەبس دەکەین سجنی دەکەین فڕێ دەدەنە دەرەوە دەنگی پ دروست دەبێت بۆ بئیش هەمان شتە دەنگەکە لە پشتی لێومان دادەنین ب دەنگەکە دەڵێنەوە بۆ مئیش هەروە بەس تەنها دەنگەکە لە لوتەوە دێ کەوایە ب بە لێوەکە دەڵێن ئەگەر منداڵ نتوانێت بە باش دوو لێوەکەی لەسەر یەک دابنێ هەم لە قودانەکە مشکلی بۆ دروستە بێ هەم لە قسەکردنەکە بە زمان دەنگەکان دەڵێن وەکو دەنگی دێ تێ بە پێشەوەی زمان سێ شێ بە پشتۆی زمان ک گ ق خ بە دەنگە ژێکەیشمان دیسان ئەوەیش کاریگەری هەیە دەنگی ئێ دەنگی هێ بۆیە هەمان مشکل کە باسمان کرد لە خواردنە دیسان لە قسەکردنیشە بە پێی. جوڵەی کام بەش بێت بەدی دەکرێت. ئەگەر بۆ نمونە منداڵ ناتوانێت بە باشی زمانی بجوڵێن، لەو دەنگانی کە باسمان کرد ناتوانێت بە باشی دەنگەکان دەربێنێت و قسەکردنی ڕوون نابێت، وازح نابێت. لەوانەیە منداڵەکە بڵێ مەسەن تێگەیشتنی باشترە لەو منداڵانیشە لە دەماغ دەبینین، بەڵام دەربڕینی کەمترە، ناتوانێت بە باشی بیڵێت. زۆر تەواو. مامۆستا دەکرێت بۆ نمونە منداڵێک کە گرفتی هەم دەربڕینی هەبێت هەمیش گرفتی قودان و جوینی هەبێت، هیچ گرفتێکی ژیری نەبێ، ئەویان دەبێت ئەو حتممە بە دڵنیاییەوە. ینی ئەو منداڵانی کە شەلەل دەماغن ئەتۆ دەبینیت مەسەلەن تەماشا دەکەی جوڵە و حرەکەتیان زۆر باش نیە، بەڵام لە زیرەکی و ئاکیوە باشن. یا هەندێک منداڵ هەیە لە دەربڕینە باش نییە، لە جوڵەی دەمزمانە باش نییە، بەڵام کە دێتە شتێک تۆزێ جیاواز لە قسەکردن منداڵەکە زۆر زیرەکانی شتێ پێویستی بە بینین بێ، بە چارەسەرکردن، بە دەست ئیشکردن بێت، منداڵەکە زیرەکە. کەوای حتممەە دەبێت منداڵێک زۆر زیرەکیش بێ، بەڵام دیسانش گرفتی قوتدان و جوین و جوڵەی دەم و زمانیشی هەبێ. بەڵام لە هەندێک حاڵەتە کە دەڵێن سیندرۆم، سیندرۆم ینی مجموعە کێشەیەک پێکەوە ناو دەنرێت سیندرۆم، وەکو داون سیندرۆم. ئەو منداڵان کە داون سیندرۆم هەیە مجموعە نیشانەیەکیان هەیە پێیان دەڵێن داون سیندرۆم. باشە لە سیندرۆمەکانە هەندێک جار زۆربەیان ئایکیوی منداڵەکەیش لە خوارەوەیە، بۆیە گرفتی لیکا و قوتدان و شتیش هەیە. ئەگەر سیندرۆم بێت ئەوە دەکرێت ئایکیوکەشی لە خوارەوە بێت، زیرەکێکەشی لە خوارەوە بێت، بۆیە مەجموعە کێشەیەکی تریشی هەیە. بەڵام دیسانیش دەکرێت لە منداڵەکە گرفتی خواردن و قوتدان و شتیشمان هەبێ، قسەکردنمان هەبێ، بەڵام منداڵەکە زۆریش زیرەک بێت. ئەو گرفتە لە منداڵیدا بە کۆمەڵێک مەساج و تەکنیک و شتوە لانێ وای لێبێ قۆناغ بە قۆناغ بەرەو پێش بچێت تاوەکو تێدەپەڕێندرێت، تێپەڕاندنی هەیە وایە؟ زۆر باشە. ئەی لە قۆناغی گەورەیدا وەکو باسم کردم کەیسێک هەیە 14 ساڵە بۆ نمونە من کە دەیناسم ئیشمان لەگەڵی کردووە، ئایا دەکرێت ئەمیشیان بۆ نمونە سوود لە مەساج و لە کۆمەڵێک تەکنیکانە ببینێ هەتاوەکو گرفتەکەی 100%یش تێنەپەڕێ، بەڵام بتوانێت ینی خۆی خواردنی خۆی بجوێ، ینی بەبێ هاوکاری پاڵپشتیکردن خۆی قوتی بدات؟ زۆر باشە. کە باسی قوتدان و خواردن دەکرێت چەند ڕێگا هەیە بۆ چارەسەری. هەندێک لە ڕێگاکان بە تەواوەتی تۆ چارەسەری کێشەکە دەکەی، هەندێک لە ڕێگاکان ئەوەندە کێشەکە قورسە تۆ ناتوانین چارەسەری بکەی، دەی وەکو بڵێ قەرەوەی دەکەیت و جوبرانی دەکەیتەوە. هەندێک مەسەن position بەسەر دەدرێت یا بە شێوازی ڕاکێشانە، شێوازی دانیشتنە، شێوازی خواردن پێدانەکەیە، هەتاوەکو ئەو کەسە safe تر، ینی وەکو بڵێ بە ڕێگایەکی ئەمترەوە خواردن بخوات یا قوتی بدات. تۆ تەماشا دەکەی ئەوەندە کێشە هەیە لە مێشکی کەسەکە لە دەم و زمانیە ناتوانێت بەڕاستی بە تەنها ماساج و ڕاهێنان چێکی کەیتەوە، ئەو شێوازانە بەکاردێ. هەندێک جاریش تەماشا دەکەی مەسەن کەسێک ئاخر ئەگەر کەسێک کێشەی قوتدانی هەبێت، بجگە لە ئەوەی کە مەسەن بە باشی خواردن ناگا بە جەستەی، ئەو شتانەی کە پێویستە بۆ گەشەکردن، بۆ ئیشکردن، بۆ مێشک ناگا بە جەستەی، تەماشا دەکەی خەتەر لەسەر سەلامەتی و تەندروستیشی هەیە. بۆچی؟ ئەگەر بە باشی ئەو باسی ئەو ئاستەمان کرد کە ڕێگای هەناسەیە، بۆڕی هەناسە قەپات دەکرێت، ئەگەر بە باشی نەتوانێت خواردن بجوێت، قوت بدا، ڕێگای ئاستی دووەمەکەی بە باشی ئیش نەکات، خواردنەکە دەڕواتە بۆڕی هەناسە. اینجا کە چووە بۆڕی هەناسە، کۆخین و ئەو ئازارانی کە کەسەکە ئەو کاتە وەری دەگرێت، ئەوانە هیچ، ئەوانە بەلایە. دوای ماوەیەک کە خواردن کە جێگای مەعیدەیە چووەتە ناو سییەکان، ئینتەهاب دروست دەکات و ئەو ئینتەهابە زۆر خەتەرە بۆ سەلامەتی و تەندروستی کەسەکە. دوا ماوەی تەماشا دەکەی لەوانەیە بە جەستەیە بڵاو بێتەوە و مەترسی لەسەر تەندروستی گشتی کەسەکەش دروست دەبێت. بۆیە ئەگەر بەڕاستی کەسەکە ئاستی کێشەکە بەپێی ئاستی کێشەکە، چون ئێمە دەزانین کێشەی قوتدان ئاستی خەفیف یا کەمی هەیە، ئاستی ناوەندی هەیە و ئاستی توند. لە ئاستی توندەکە ناتوانێت بەڕاستی مەسەن بەڕاهێنان دەتوانێت باشتری کە، بەڵام لە کۆتایی لەوانەیە هەر نەیشتوانی بە تەواوەتی کێشەکە چارەسەرکەی، پێویستی بە مەسەلەن بە شێوازی جیاواز بێ. هەندێک جار دکتۆرەکان دێن مەسەن ئەگەر ئاستی سێ بێت وەکو بۆ ڕێیەکدا دێنن کە ڕێگای خواردنەکە کراوە بێ، ئەگەر ئاستی دوو بێت شتێکدا دێنن کە ڕێگای هەناسە و ڕێگای بۆ نمونە قسەکردن یا هەناسە خواردن لە یەک جودا بێتەوە، یان پێویستی بە شاید عملیات بکرێت. زانین چی دەڵێم؟ پەیوەندی بە نەوعی کێشەکە یان نەوعیەتی کێشەکە لە چیەوە ئەو شتە دروست بووە، ئاستی کێشەکە و ئەوەی کە لە کۆتاییە ئایا بە ڕاهێنان باشە بێ یانە پەیوەندی بەوەوە هەیە و چەندە مەترسی لەسەر کەسەکە دروست دەبێت. هەندێک جار ئەوەندە بۆ نمونە کەسێک جەڵتە لێیدا بێ، کەسێکی ئەسڵەن بەتەمەنیش ئەوەندە خەتەرە کە هەر دەڵێن لە ڕێگای بۆڕیەکەوە خواردنی پێ بدرێت، چون ئەوەندە باش نییە بتوانێت خۆی قوتدان بکات. زۆر تەواو. هیچ شتێک ماوە مامۆستا کە ئاماژەمان پێ نەکردبێ هەست بکەی گرنگە و دەبێ باس بکرێت؟ وەڵایی خۆی یەکەم شت ئەوەیە کە کێشەی خواردن و. قوتدان بەڵێ لەگەڵ مەسەلەن قسەکردن و شتێشە پەیوەندیەکی زۆر نزیکیان هەیە. لە منداڵانی ئۆتیسمە کێشەی خواردن و قوتدانمان هەیە، بە تایبەت ئەو منداڵانێک کە hypersense ن یا هەستیاریان زۆرە. لە منداڵانی شەلەل دەماغە هەمانە، لە منداڵانی syndromic ە ئەوانەی کە باسمان هەمانە، ئەو منداڵانەی کە کەسانی کە زەربە بە مێشکیان کەوتووە دیسان ئەو مشکلەمان هەیە. دەبێ وەکو تیمێک لەگەڵ ئەو کەسانە ئیش بکرێت، لە دکتۆرێک کە neurologist ە پەیوەندی بە مێشکەوە هەیە، لە دکتۆرە کە ENT پەیوەندی بە قوڕگ و لوت و دەم هەیە، لە speech therapist ێ، حتا هەندێک جار لە physiotherapist ێ. وەکو تیمە ئەگەر ئیش بکرێت لەگەڵ ئەو کەسانە بە دڵنیاییەوە کێشەکەیان لەسەری لا دەچێت. بەس بەداخەوە لە کوردستان هێشتا تیمێکی زۆر professional مان نییە لەسەر ئەو شتە ئیش بکات. بەس بە عام هەر کات ئەگەر بنەماڵە هەستیان کرد منداڵێکیان هەیە، باسی منداڵکەین، بە باشی خواردن ناخوا یا خواردنەکان ڕەت دەکاتەوە، یا کە خواردن دەخوات ڕەنگی هەڵدەگەڕە، ڕەنگی شین دەبێت، هەناسەی تێک دەچێت، حەزەکەی بە قورسی قوتی دەدا، هەست دەکەی بە قورسی قوتی دەدا. منداڵێکیان هەیە هێشتا هیچ مەسەن تەمەنی تێپەڕ بووە، ددان و شتێ دەدات، بەڵام دیسان شەر لیکاوی هەیە. یا منداڵێکیان هەیە خواردن دەخوات هێشتا لە تەنیشتی زمانەکانی لە پاش قوتدانەکەی خواردن ماوەتەوە، لەسەر زمانی خواردن ماوەتەوە. ئەو منداڵانە پێویستیان بە یارمەتی و ڕاهێنان هەیە و گرنگترین شت ئەوەیە کە باسم کرد، نابێ مەترسی لەسەر تەندروستی گشتی ئەو کەسە دروست بکرێت. دڵنیا بن ئایا ئەو منداڵ دەتوانێت بە باشی قوت بدات و بە دوای ڕاهێنان و چارەسەرەکەی بگەڕن. بەشێ لەو چارەسەرە دەگەڕێتەوە بۆ پسپۆڕی چارەسەری کێشەکانی زمانەوانی و قسەکردن و قوتدان کە swallowing ی پێ دەڵێن بە ئینگلیزی. بە شوێن سەرچاوێکی باش بگەڕن بۆ منداڵەکان، بەڵام هەر کام لەو نیشانەیان هەست کرد حتمما بە دوای چارەسەری منداڵەکانیانە بگەڕێن. زۆر باشە. لەگەڵەوەی کە بۆ نمونە ئێوە ئیش لەسەر منداڵەکە دەکەن لە ڕووی مەساج و تەکنیکەوە، ڕێنماییشتان هەیە، پرۆگرامی تاویشتان هەیە بۆی خێزان بتوانێت تاوکاری لەگەڵ منداڵەکە بکە لەو کاتێک کە منداڵەکە لە ماڵەوەیە؟ ئەوەی کە چۆن لەگەڵی ڕاهێنان بکەن، چۆن ماساج بۆ منداڵەکە بکەن، هەندێک بۆ مەسەلەن نمونەی جوڵەی دەم و زمان و شتە، چۆن فوکردن فێری منداڵەکەکەن، چۆن جوڵەی دەم و زمان باشترکەن. بە دڵنیاییەوە منداڵە زمانی جوڵەی باش نییە، وەکو یاری پێیان فێرەکەن چۆن منداڵەکە زمانی بۆ سەرەخوار بێنێ، چۆن بۆ چەپ و ڕاست بیبات، بیسوڕێنە بەناو دەمیە، ئاگاداری لە لیکا و شتەی خۆی زۆرتر بێت. ئەوانیان فێرەکەین چۆن حتا لە چ حاڵەتێکە خواردن بدەن منداڵەکان ئەگەر کێشەی قوتدانی هەیە، هەتا چ جۆرە خواردنێک ڕێنمایتان هەیە؟ چ جۆرە خواردنێک؟ ڕێک ئەوەی کە چ جۆرە خواردنە، ئایا مەسەلەن خواردنەکەی ئەبێت تراو بێ یا نە خەستتر بێت، چەندەی پێ بدەن. هەوەی کە باس کە منداڵ خواردن بچووک بچوو دەکات، چەندە بچووک بێت، چەندە گەورە بێت، چ ملاکێک پێی بدەن، هەمووی ئەوانە ڕێنمایی هەیە بۆ خێزانەکان، یارمەتیان دەدا هەتاوەکو لە ڕێگایەکی باشتر و دروستترەوە خواردن بدەنە منداڵەکانیان. ئەو کەیسانەی کە بەڕێزتان بینیوتە، هەست دەکەم حاڵەتە بۆ نمونە بەربڵاو، بە تایبەتی باسمان کرد ناو منداڵانی ئۆتیزم و سیندرۆمەکان و ئەوانەی شەلەل دەماغن و ئەوانە. لە زۆربەی ئەو منداڵانە کە ئەو حاڵەتانیان هەیە کێشەی خواردن و قوتدانیشمان هەیە و دیسانیش دەڵێم پەیوەندی بە قسەکردنیشەوە هەیە. لە ڕاستیدا بەڵێ دوو ئیشی جیاوازن بەڵام بە یەک ئەندام دەکرێن. بۆیە ئەگەر منداڵێ وتمان زمانی بە باشی نەجوڵێنێ، هەم لە قسەکردن مشکلی بۆ دروستە بێ هەم لە خواردن. بۆیە باوە شتێک باوە بە تایبەت لەو منداڵانەی کە ئەو مشکلانە هەیە. یاخوا دەستان خۆش بێ. شتێک نییە مامۆستا ئاماژە پێ بکەی؟ وەڵا هەر سەلامەتیتان شتێکی زۆر تایبەت نەماوە، تەنها یەک شت ئەوەی کە من چەند جار ئەومە بینیوە زۆر پێی نیگەران بوومە بەڕاستی. هەندێک لە بنەماڵەکان کە منداڵەکانیان خواردن ناخۆن بە زۆر پێیان دەدەن و ئەو بە زۆر خواردن پێدانە وا دەک هەم منداڵەکە دەترسێ لە خواردن، هەم ڕەدی دەکات و خواردنی پێدەدەن، هەم مەترسی لەسەر سەلامەتی و تەندروستی گشتی منداڵەکە دروستەکەن. باشتر وایە هیچ کات بە زۆر خواردن بە منداڵ نەدەن، زەختی لێ بکەن ئیلا و بیلا دەبێ بخوا. بەڵێ خواردن ئەوەی کە ینی شتێک بەخۆی گرنگە بۆ جەستەت بەعام، بەڵام ئەوەی کە لە ڕێگایەکی غەڵەتەوە بدرێت لەوانەیە زەرەرەکەی زۆر زۆرتر بێت لەوەی کە منداڵێک هیچ نەخوات. زایدەن زەرەدی پێدانی خواردن بە زۆری و بە شاشە، زۆرێک لە خێزانەکان وا ڕاهاتوون کە دەبێت شاشەیەک، مۆبایلێک، ئایپادێک لەبەر دەمی منداڵەکە بێ، شتێک بە خواستی منداڵەکە لەسەر شاشەکەی ببینرێ، ئینجەکان خواردنی پێ بدەێ. ئەمەشیان دیسان گرفتە وایە؟ دیسانیش ئەویش گرفتە و چونکە ئێمە لە کاتی خواردنە دەبێت تەرکیزێکی باشمان لەسەر خواردنەکەمان بێت، لەسەر جوینەکە بێت، لەسەر قوتدانەکە بێت و ئەوە هەم شتێکی خراپە، هەم ئەوەی کە منداڵ تەماشا دەکەی چونکە ئەوەندەی تەرکیز دەڕوات سەر شاشەکە خۆی فێر نابێ خواردن بخوا بۆ خۆی و تەرکیزی لەسەر شێوازی خواردنەکەیشی نابێت. کوڕە بە چێژی شەو نایخۆنی مامۆستا، لام بە چێژ شەو نەیخۆن، یا؟ وایە، بەڕاستی وایە. لە کاتی خواردن باشتر وایە منداڵ دابنیشێت و خواردن بخوا. هەندێک لە سەرەتاوە مەسەن بە تایبەت منداڵانی ئۆتیزم شتە وەکو بەهێزکەر وەکو شتێ لەوانەیە بەکاربێ، بەڵام وەکو شتێک کە ئیدی بە بەردەوامی منداڵ لە پێشی دابنیشێت و خواردن بخوات نا، شتێکی باش نییە. زۆر تەواو. مامۆستا ئاماژەیەک بۆ ڕۆبۆتەش بکەیت کە بزانین چیە و چۆنە، پێم خۆشە. یعنی زانیارێکی کەمیش بێ لەسەرمان پێ بە. حتمما ئەو ڕۆبۆتیشە ئێمە کە لەم سەنتەرە هەمانە بۆ ڕاهێنانکردنە بۆ منداڵانە کە گرفتی وەکو بڵێ قسەکردن و زمانوانی و پەیوەندی کۆمەڵاتی و شتیان هەیە. اینجا هەر منداڵێک بەرواری لە دایک بوونەکەی وەکو بڵێ تقریبا ئاستی منداڵەکە داخل دەکرێت و بەپێی ئەوە ڕاهێنانی پێ زانیارەکان داخل دەکرێن. زانیارەکان داخل دەکرێت، یعنی لە دایک بوونەکەی تقریبا ئاستی منداڵەکە، اینجا بەپێی ئەوە ڕاهێنانی پێدەدا، ڕاهێنانی جیاواز. و ئەو تابلێتانیش کە هەیە لەسەر ئەو تابلێتانە بۆ نمونە منداڵەکە وەڵام داخل دەکا و دوای ماوەیەک وەکۆ بڵێ هێڵکاریەک لە پێشکەوتنی منداڵەکە پێدەدا. بۆ نمونە منداڵ ئاژەڵەکان ناناسێ، دێ فێرکاری بۆ دەکات، لەسەر شاشەکە پیشان دەدا ئەوە مەسەن ئەو ئاژەڵەیە، کێهان ئاژەڵە دەبێت منداڵەکە دەستی بۆ بە یا پرسیاری لێ دەکات ئەوە چ ئاژەڵەکە، منداڵەکە دەیڵێتەوە وەڵامی دەدا. دوای ماوەیەک بە پێی وەڵامی منداڵەکە هێڵکاریەکە پیشان دەدا ئایا منداڵەکە ئاژەڵی زۆرتر دەناسێتەوە یا ناناسێت. ئەو نمونەیەکیە. زۆر باشە، یعنی کاتە هەڵسەنگاندنیشی هەیە. هەڵسەنگاندن یعنی شتێکی جیاوازە کە کەسێک لە دەرەوە دەبێ خۆی بیکات، خۆی ڕۆبۆتەکە بۆ خۆی نایکە، بەڵام پێشکەوتن دەتوانێت هێڵکاری بکات. زۆر باشە، دەستکانە خۆش مامۆستا گیان. نازانم جا ئەگەر بەکارهێنانی هەبێت زۆر باشە، ئەگەر نەیبێت تەنها بەخێرهاتنێکتان لێ بکات. زۆر باشە، پێم خۆشە مامۆستا گیان، فەرموون. From TV. Welcome Pan TV. مامۆستا گیان دەستان خۆش بێت. تەبعەن ئەوش ڕێگاکی سەرنجڕاکێشە، دەتوانی وەنیە کار لەسەرەوە بکەیت کە هەستەکانی منداڵەکە بجوڵێنی بۆی وەکو ڕێگایەکی تایبەت سەیری بکات و لەگەڵ دنیای منداڵەکە تێکەڵ بێت تاوەکو ئیستیجابەیەکی باش بەدەست بێنێ. حەتمەن وایە، ینی لەگەڵ منداڵەکان بەکاری دێنین زۆر بە دەنگێکی خۆشەوە قسەکات و وەکو بڵێ ڕاهێنانەکانی چێژبەخشە، منداڵەکان حەزیان لێیە و ئیسفادەی لێ دەکەن بە دڵنیاییەوە. دەستەکانتان خۆش مامۆستا گیان، هەردەم پڕ زانیاری بن ئینشاڵڵا. مەمنون، خۆش دەستان خۆش بێت. سوپاس بۆ پێدانی کاتتان. سەلامەت بن، زۆر زۆر سوپاس. لێرەدا هاتنە کۆتایی بەرنامەی ئەمجارەمان کە بەڕاستی بابەتێکی جیاواز بوو و زۆر دەمێکیش بوو پلانی ئەومان هەبوو کەم بەرنامە تۆمار بکەین. سوپاس بۆ مامۆستا مەهدی کە کاتی پێبەخشین، زانیاریەکانی زۆر بە جوانی پێبەخشین. بابەتەکەمان گرنگ بوو بۆ تەواوی ئەو خێزانانەی کە منداڵەکانیان گرفتی قودان جوین و زائیدەن، کە بابەتێکی پەیوەستدارە بۆ منداڵانێک کە گرفتی قسەکردنیان هەیە. سپاس بۆ سەنتەری دارۆ، سپاس بۆ تەواوی هاوکارانم، سپاس بۆ ئێوەی بینەر. ئاواتەخوازم سوودتان لە تەواوی زانیاریەکانی ناو بەرنامەکەم بینی بێت. تا بەرنامەی داهاتوو لەگەڵتاندا دەبم. شاد بەختەور و ئاسوودە بن. خواتان لەگەڵ.